بەڵێ ئازیزان و خۆشەویستانمان لە تەوەری یەکەمی بەرنامەکەماندا باس لە گرنگی یاریکردن بۆ منداڵ و بە تایبەتی تر یارییە پێشبڕکێیەکان بۆ منداڵان تا چەند گرنگن و شێوازی ئەم یاریانە چۆن دەبێت ئەنجام بدرێت و تا چەند گرنگە دایک و باوک منداڵەکانیان هەم لە ماڵەوە ئەم جۆرە یاریانیان لەگەڵدا بکەن هەم لە دەرەوەش کە کۆمەڵێک یاری جۆراوجۆر هەن هەندێک ڕێکخراو هەندێک شوێن هەیە کە یاری پێشبڕکێی بۆ منداڵان ئەنجام دەدەن منداڵەکان بەشداری پێ بکەن لەو یاریەکە یاخود منداڵەکان بێن سێری ئەو یاریانە بکەن کە پێشبڕکێی تێدا ئێمە گفتوگۆی زیاتر دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز مامۆستا میران نەجات ڕێنمایی کاری پەروەردەی مامۆستا گیان زۆر بەخێر بێن. زۆر سپاستان ئەکەم. بەخێر بێن زۆر یاخوا سپاس سەرچاو. بۆ ئێوە. مامۆستا میران تا چەند گرنگە یاریکردن بۆ منداڵ بۆ گرنگە منداڵیش یانی لەو تەمەنی خۆیدا یاری بکات؟ ئەگەر یاریکردن تێکەڵاو بێت لە ناوەندەکانی خوێندن بە تایبەتی لە قۆناغە هەرە سەرەتایەکان هێندەی گرنگی سایکۆلۆجی و جەستەیی هەیە بۆ خودی مناڵەکە و عەقڵیش هزری لەوانەیە لە هیچ مەرحەلەیەکی خوێندنە ئەوەنە گرنگ نەبێت چێژی لێبینێ قوتابخانە و دەفتەر و قەڵەم و مامۆستای خۆشەوێت و هاوڕێ پەیاکات و مونافەسەیەکی گەورە پەیاکات لە نێوان خودی خۆی و هاوڕێکانی نەک تەنها بۆ بەدیهێنانی نمرە لە وەرزش بێت یاخود وێنەکێشان یان موزیک یان مەلەوانی یان پێشبرکێ ڕاکردن یان پاسکیل سواری نەوازی لێبەنە لە دانانی نمرە لەو شتانە ڕۆحە بەخشی بە جەستەیەکی مردوو لەو قۆناغەیە عنی بڕوا بکە ئەوەنەی خۆشی بینێت ئەوەنەی چێژە بینێت لە وانەکانی موزیک و هونەر و بۆیاخ و دەستی بۆیاخاوی بێ و پێ بکەنێ لەگەڵ مامۆستاکە و و توانستەکانی خۆی بۆ دەرکەوێت و خۆی بەراوردێکە لەگەڵ هاوڕەکانی خۆیان لە پێشبرکێی سەد مەتری، لە پاسکیل سواری، لە مەلەوانی، لە وێنەکێشان، ئەمانە هەمووی وا ئەکات کە پێناسەیەکی باشی خودی خۆی ئەبەخشێت بۆ ناو لپی دەستی خۆی پێڵێ تۆ کێی تۆ چی تۆ ئیشت چیە لێرە بەڵام بە شەرتێک نەبێتە ڕق و کینە، ئەبێ یەکێک هەبێت لە ناو ناوەندەکانی خوێندن کە ئەم پێشبرکێیە بناسێنێ بەوەی کە تەنها ئێمە بۆ دەرخستنی توانستەکانی ئێوەمانە و ئەوەی خراپە با باشی کە ئەوەی باشە با نایابی کە ئەوەشی کە توانای نییە ئەتوانێت بچێتە شوێنێکی تایبەت بۆی زیاتر فێر بێت بۆی کە زیاتر سوود وەرگێت لە توانستەکانی خۆی بێگومان مامۆسای تایبەتی هەیە بۆی مناڵ فێری مەلە بکات هەر لە قۆناغە سەتایەکاندا ئەوروپادا ئێستا ئەبێ مناڵ فێری کۆمپیوتەر بێ مەلەوانی بێ مۆزیک بێ بۆ بۆی چێژی لێ وەرگێ بۆی کە نەک تەنها دانیشێ لە ناو پۆلێکە وەکو بەداخەوە ئەو زوڵمەیە کرێ لە مناڵ لێرە هەموو ڕەحلەکان کورسیەکان یەک لە دوای یەکن ئەلێی پاسە مامۆستاکەش وەکو شۆفێرێک ئەبێ ڕێنمایان کا لەناو پۆلەکە و چۆن ئیتجاهی خۆی تهدید کە ئەوە لە هیچ وڵاتێکا نەماوە ئێمە زۆر کلاسیکین لەناو هەموو ناوەندەکانی خوێندنەوەی کە زۆر بەناوبانگ بێ ئێستا لە قوتابخانە حکومی و ئەهلیەکان شەر بەو ڕێچکەیە ڕوە هەمووی وەکو پاس کورسیەکانی دانەوە لە دوای یەک ئەی ئێمە هەر باسی واکەین کە گروپ بەکاربێن لەناو پۆلەکانە بۆی کە مناڵەکان لە بینی خۆیانە قسە بکەن و تەفاعول کەن و حەتاکو چێژش وەرگرن لەو زانستەی کە پێیان دەبەخشرێ. گرنگی پێشبرکێ بۆ قۆناغە هەرە سەرەتایەکان ناتوانی بەراوردی کەی لەگەڵ هی زانکۆ. لەوانەیە لەناو زانکۆدا پێشبرکێ بێت تەنها بۆ تەقریر نووسین بۆ بەحس و بۆ research و بۆ ئەنواع شتی زانستی بەڵام لەناو قۆناغی سەرەتایی کارێک ئەکا لەو مناڵە کە ئەدرینالین هۆرمۆنی زۆر بڕژێتە ناو دڵی و دڵی بە خێرایی لێبات چێژ وەرگێ لە ڕاکردن چێژ وەرگێ لە وێنە کێشان دوابێ کە وێنەکەیان ئەلان کرد کە تۆ براوی یەکەمی هەموو هاوڕەکانی چەپڵی بۆ لێن بێ مامۆساکە بڵێ چەپڵی بۆ لێبن ئەمە خۆشەویستێک بەرپاکە مناڵەکە کە هوەری خۆشویست مۆزیکای مۆزیکی خۆشویست و مەلەوانی زانی بڕوا بکە ڕق و کینە لە دڵیا کەمە بێتەوە. باش ئەمە جەنابت باسی یەکسەر کە دەستت پێکرد بە قۆناغی سەرەتایی دەست پێکرد با من بپرسم پێش قۆناغی سەرەتایی پێش باخچە منداڵ کاتێ لە ماڵەوەی لای دایک و باوکی و لای خوشک و براکانێتی بە شێوازێکی گشتی گرنگی یاری یاریکردن چییە دایک و باوک یاری لەگەڵاکە و ئەوەی کە تەوەرەکەی ئێمەشە ئەو یاریانەی کە مسابەقە و پێشبڕکێی تیا کاک دانیار زۆر جوان وتی وتی من لەگەڵ کچەکەی خۆما یاریەکەم جاری وایە قبوڵی نییە بدۆڕێ یا ئەگری یان ئەبێ ئەو هەر براوە بێ مەبەست لەوەیە پێش قۆناغی باخچە و. سەرەتایی تا چەند گرنگە منداڵ یاری لەگەڵ بکرێ؟ بۆ کات بەڕێکردن نا، بەس بۆ ئەوەی کە مناڵەکە هەست کا کە دایک و باوکی هاوڕێن لەگەڵیا لە ماڵەوە و دایک و باوک هەمیشە نواندنی ئەوە ئەکا کە دۆڕاوەتەوە و مناڵەکەی براوەیە بۆ بۆ ئەوەی کە هەست بە بوونی خۆی بکا گەنە هیچ شتێکی تیا نییە چونکە ئەزانێ کە عەقڵیەتی مناڵ قبوڵی ئەوە ناکا کە بڵێ من دۆڕاوم بەناو هیچ شارێکە بۆیە سەرەکی دایک و باوک حەریسە لەسەر ئەوەی کە هەموو هەمیشە بدۆڕێتەوە لە بەردەم مناڵەکەیە بەس با جاروباریش جاروباریش ئیتر یاری شەتڕەنج بێ، یاری لیدۆ بێ، یاری مار و پەیژە بێ، با جاروبار بڵێت باوکەکە منیش براوە بووم. بۆی مناڵەکە هەر هەست نەکا کە شتێک هەیە هەر فێر ببێت دۆڕانیش هەیە. چونکە ئەگەر لە ماڵەوە نەدۆڕێتەوە لە دەرەوە لای هاوڕێکانی ئەدۆڕێتەوە لە ناوەندەکانی خوێندن هەر ئەبێ ڕۆژێک لە ڕۆژان شکست بێتە بەرامبەری ئەو کاتە شۆک لێی ئەیە ئەو کاتە هەیرەوە ئەوەی کە من کردم لە ماڵەوە دیارە ئەمە هەمووی نواندن بۆ دایک و باوکم کردێتی بۆم بێ ئەبێ ئەبێ حدێک هەبێ کە پێی بڵێت وشەیەک هەبێ کە زوزی گوێ لێ بێ نەخێر بۆ پێدانی دەرماڵەی ڕۆژانەیەتی بۆ کڕینی جلوبەرگە بۆ خواردنە چکام یعنی بڕوا بکە مناڵ کە ئاوا پەروەردەکرا ئیتر شتەکان ئاسایە بێ بەلایەوە لە دەرەوەی ماڵەوە کە شتێکی خراپی توش بوو شۆک لێی نەیەت. ئەوەی کە وترێ نەستەلەی بەخێو نەکرێت. ئافەرم کوڕی ئێمە کوڕی ئێمە بە تایبەتی لە گەرمیان دایک و باوک وا بە بەخێویەکە کە بە هیچ شێوەیەک شۆک لێی نەیە لە هیچ کاتێکا بکەوێتە ناو چاڵ بە پاسکیل دام بکە لەگە سارەیە کە سەری بشکێ زۆر بە اعتیادی وەریگرێ و بڕوا بکە لەگەڵ مناڵی شوێنەکانی تر لەوانەیە هەر تەحەمولی ئەو شتانە نەکەن بەس ئاک سڵاو لە گەرمیانیەکان. مامۆستا تا چەند گرنگیشە لە نێو کۆڵانیشدا ئێستا زۆر زۆر دایک و باو لە خەمی منداڵێت ینی منداڵ کاکدانە ناخەنە کۆڵانەوە یاری بکە بەڵێ ئەبێت چۆن بێت ینی گرنگە مناڵی لە کۆڵانە یاری بکە حتمما لەوێ یاری پێشبڕکێشی تایە تۆپ تۆپێن هەر یارێکی دیکە بێ دایک و باوکی ئێستا وا ئەزانێت کە مناڵەکەی بخاتە ناو لۆکەوە هەموو ڕۆژێ هەنگوین بخاتە دەمیەوە کارێکی باشی کردووە بڕوا بکەوە نییە با لەگەڵ مناڵەکان یاری بکا با بکەوێ با ئەنیشکی عەزێتی پێ بکا با دەستی عەزێتی پێ بکا چونکە گەر ئەوەی توش نەبێت لە مەرحەلەی زانکۆیە تووشی بێ وەکو کچ دانیشێ گری یعنی بڕوا بکە شۆک لێ ئەو شتانە نەبینێ خراپە ئەبێ بیبینێ ئەبێ بزانێ برین یعنی چی ئەبێ بزانێ ئازار یعنی چی چونکە لە داهاتووە هەر تووشێ بێ ئەمە حرسی دایک و باوک نییە ئەمە وای لێکا کە لە تەجروبەی فاشلی دووری خاتەوە ماوەیەک بەس هەر ڕێ گرێت خۆ دایک و باوک بۆ هەموو کەسێ نامێنێ ئەو کەسە کە گەورە بوو تەجروبەی فاشل بێتە ڕێگەیەوە نە دایک فێری کردووە نە باوک فێری کردووە نە کەسێک فێری کردووە هەر فێری ناز بووە هەر فێری نەعمەت بووە هەر فێری خۆشی بووە ئێگەر ناخۆشێک بێتە ڕێگەیە زان چی لێ ئەشکێت انهیارەکە تەحەمولی نامێنێ بۆیە سەرەکەی بێزارێکی دایەگرێ کە ئەنەما دنیا ئەگەر بەسیترین مشکلە بێتە بەردەمی وازیان دنیا تاوەتر ڕوخا تر دانشیە خۆشی نازانێ بۆچی ئەو حاڵەتی توش بۆیان نازانێ بە کێ بڵێ کە چارەسەریکە زۆر جاریش بیستومە ڕەفیق یاخود کەسوکارم یان هەر کەسێک کە تووشی تەنگ و چەڵەمەیەک بێت با بۆ هیچ کەسێکی باس نەکات بە هەلەڵی خۆیان بمێنێتەوە و بەرەنگاری بۆسێتەوە و فرمێس لە چای نەتکێ ئەگەر ئازاری دنیاشی پێکان بێ ئەوە ئەو مناڵە دروست دەکات بڕوا بکە مناڵی وام بینیوە کەوتووە لە بەردەمانە باخچە هەستاوە خۆی پاکردوتەوە و دانیشتوەکان ئەمە هیچ نەبوو مناڵ شەبوو بە حاڵ پەنجەیەکی بەرەکە هاوارەکە خۆیە بە عەرزە بۆ لە ماڵەوە فێرکراوە ئەم نواندنە ئەچەسپێ لە مێشکی وای لێ دێ ئیتر پێشبڕکێ ئەمانە باوی نامێنێ یەک شت لە مێشکەتی من نازدارم من ئەبێ قسەم بڕوا من نابێ بزانم شکستیانی چی من هەتاکو مردنم نابێ بزانم نەخۆشیانی چی ناخۆشیانی چی ئەمە کاریگەریە بێ لەسەر داهاتوی ئەو ڕکا بەسەر مێردەکەشی مامۆستا بەڵێ اینجا کە بوو بە پیاوێکی گەورە بەڵێ بۆ بە پیاوێکی گەورە ئەتماد ناکاتە سەر خۆی بۆی جلوبەرگێکی جوان هەڵبژێرە لە بازار هەتاکو خواردنێکە خوا پرسیارەکان چی بخۆین چی نەخۆین وای لێکا ڕای نابێ یعنی شخصیەتی ئەو پتەوە دروست نابێ یان شخصیەتێکی زعیفی بۆ دروستە بێ بۆیە دایک و باوک تکای لێکەم ئەگە مناڵەکەت خۆشەوێت با هەموو شتێک تۆ ئەزانم لەمەو پێش لەوانەیە دایک و باوکی جیلی پێشوو تەنگ و چەڵەمەیان زۆر بینی بێ عەزێتیان زۆر کێشا بێ جل و بەرگی ڕەنگاو ڕەنگی جوانیان زۆر نەکڕی بێ پێویست ناکا مناڵ ئەو هەموو جل و بەرگەی بێ پێویست ناکا ئەو هەموو کەشخێتێ لە ناو ژوورەکەیدا هەبێت با خۆی وردە وردە بزانێت دنیا چیە با بزانێت دەور و پشتی چیە ژینگە چیە لە ناو ژینگەیەکی درۆیا بەخێوی مەکە تۆ ئەتەوێ وا بێنیتە بەرچاوی کە لە ماڵەوە ژینگەیەکی هەیە perfect بەس کا چێتە دەرەوە با ڕەفیقی هەژاریشی هەبێ با ڕەفیقی هەبێ کوڕی ژینگە پارێز بێ هی ئاسایش بێ هی نانەوا بێ من دڵنیاتەکەمەوە گەورەترین غەدرەکەی ئێمە لە وەلە خۆشم لە ئەهلیە ئیشەکەم بەڵام با ئینسان حەق بڵێت. هەرچی قوتابخانەی ئەهلی هەیە مناڵەکانیان جا کردوەوە لەگەڵ مناڵی پۆلیس و نانەوا و ئاسایش و قەساب بۆمانە جا کرێتەوە هەموو مناڵی مدیر عام و مناڵی ئەندام پەرلەمان و وەزیر و مناڵی دەوڵەمەند ئەمە چینێکیان دروست کردووە ئەو مناڵە مناڵێکی بڵێین کرێکاری هاوڕێی نییە حەز نیەتی کە باوکی کرێکار بێ. مستحیل ئەوە لە هەموو دراماکانا بگەڕێ ئەیدۆزیتەوە بەس لەناو مناڵی کوردا نابینیت یەکێک ماڵیان لە بەرزایەکانی سلێمانی بوو یەکێک ماڵیان لە گانی کۆمە بێ و ببن بە هاوڕێ یەکتری لە یەک قوتابخانە بێ شتی وا نییە بۆیە ئەمە گەورەترین زوڵمە لە مناڵی کورد دەکرێت ئەو مناڵانەی قوتابخانە ئەهلیەکان زیرەکن لە ئینگلیزیە لە هەموو شتێکە بەس یەک مناڵی ژۆنە دوورە دەستەکانیان لە دێکان ئەتوانێت شوانی بکە ئەتوانێت بەو بانیە زووە بە بەفربارین بە تاکان عەلێکەوە بچە نان بکڕێ بۆ ماڵی دایک و باوکی ئەتوانێت چالێنێ مناڵی قوتابخانە ئەهلیەکان ناتوانێت. باش مامۆستا بێینە سەر یاریەکان یاریەکان یاریە هزریەکان ئەوانەی پێشبڕکێی تایە مسابقەی تایە کێبڕکێی تایە بە بڕوای جەنابت وەک شارەزایەک یاریە هزریەکان باشترە یان یاریە جەستەیەکان یان هەردووکیان بۆ مناڵ فەراهەم بکرێ؟ لە هەردووکیانا گرنگی تایبەتی خۆی هەیە هەم هزری و هەم جەستەیی چونکە ئەگەر تۆ جاروبار کە هزری مناڵەکە جوڵانەوە با جارێکی تر یاریەک هەبێ کە جەستەی بجوڵێتەوە تۆ نەک هەمووی هەر هزری بێ یاخود هەمووی هەر جەستەیی بێ ئەبێت تێکەڵاو بێ بۆ ئەوەی کە چێژ وەرگرێ لە هەردووکی بۆ نمونە من بینیومە لە قوتابخانە بڕیتانیاکان زۆر ئیهتمامیان بە شەتڕەنج ئەوە یاریەکی هزریە لە قوتابخانەی سەرەتای ئەوەشە لە primary school دانیشێنن شەتڕەنجی پیارێکم بەڵام دوایەوە دوو گۆڵی هەیە هەنی شەرت نییە هەمووی هەر هزری بێ یاخود جەستەی بێ با تێکەڵاو بێ باشترە بۆی هەم عقلی ئیشکا هەم جەستەی ئیشکا کە هەردووکی بەیەکەوە ئیشی کرد دەورەی دەمەوی نەشیتە بێ مەناعەی زۆر بێ خڕۆکە سپیەکان لە گیانیا بەرزە بێتەوە ئەتوانێت بەرەنگاری نەخۆشی بوەستێتەوە ئەو ئەنفلەوەنزا بێ هەرچ نەخۆشیێکی وەرزی بێ یاخود پەتایەکی وەرزی بۆیە ئێمە مناڵەکانمان تاقەتی هیچ شتێکی نیە بەتایبەتی لەناو قوتابخانە حکومیەکان هەموو یەکسەر داتە پێ گەر پەتایەکی وەرزی بێ چونکە وەرزش کەمەکەن چونکە بە پێی پێویست خواردنێکی ئەوتۆ ناخۆن و بەرنمەیەکی غەزایی سەحی نییە نە لە ماڵەوە نە لە دەروش و خەوتنیان زۆر تێک چوو بۆیە تکاتان دەکەمەوە کەناڵێکن لەوانەیە زۆر لە ناحیەی هەم زانستیەکەوە هەم ئیسلامیەکەوە بڕوانن بۆوەی کە مناڵی ئەم شارە یاخود شارەکانی دیکەی کوردستان زوڵمی لێکرێ لە یەک ناحیەوە نازانێ خەوتن یعنی چی شەوانێکی درەنگە خوێ بۆیە ئەگەر ئێوە ڕێنمایکاری تەندروستی پەروەردەی بێنن لەمە دوا خەتەری ئەویان پێ بگەێنن کە ئەگەر شەو زوو نەخەوێ و تاریک نەبێ ژوورەکەی و هۆرمۆنی مێشکی بەرنەدرێتەوە لەگەڵ هی گۆچکەی بۆ ئەوەی کە خانە سەرەتانەکان بکوژێ لە شەواندا با ئەو مناڵە و دووچاری هەم خەمۆکی نەیەت هەم نەخۆشی سەرەتان نەیەت بۆیە تکام وایە ئێوە کەناڵی ڕاگەیاندنن پێشبرکێ بخەنە نێوان دایکان و باوکان بڵێن بەسە پێشبرکێی قەنەفەی تازە و پێشبرکێی سارەی کەشخە و پێشبرکێی پارە کۆکردنەوە پێشبرکێی فانتازیای ژیان شتێک هەیە چێژی لێ وەرگرە بەسە ئیتر لەگەڵ مناڵەکانتا دانیشە و نانی خۆش بخۆ گاڵتەیان لەگەڵ کە تیجارەت بەسە بەسە پێشبڕکێ خۆ دەوڵەمەند کردن دنیا ئەوە ناهێنێ با لەگەڵ مناڵەکانتا تۆزێ دانیشیتە نەک وەکو ڕەجول ئەعمالێ دەقەی جارێ جانتاکە لە دەست بێ و ئەوەنە چێژ وەرنەگری لەگەڵ مناڵەکەت ئەوەنە چێژ وەرنەگری لەگەڵ کچەکەت لەگەڵ کوڕەکەت یاریە بکەی لەسەر سیسەم کە شەڕە سەرینێ شەڕە ئاوێ لە هاوینە ئەنوا ئەشکال یاری هەیە لە ماڵەوەش بیکەی بەڵام ئەگەر پیاوێکیت پڕۆت نایە لەگەڵ مناڵەکەتا بکەی وەڵاهی گوناحباریت هەم بەرامبەر خۆت و هەم مناڵەکانت من هەندێک پیاوە ناسم ڕووی نایە لەگەڵ مناڵەکانیا یاری بکە بڕوا بکە یعنی لە بەردەم ژنەکەی ڕووی نایە لەگەڵ مناڵەکان یاری لەوە چێ ئەو خۆی لە پێغەمبەر بە گەورەتر بزانە صلی الله علیه وسلم پیامبەر صلی الله لە کاتی سوجدەیە نەوەکانی دێنە سەر ملی دێنە سەر شان و ملی نوێژەکە درێژەکاتەوە بەپێ ئەوەی کە بێڵێ ئەوان عەزێتیان بگا یا پەلیان بگرە فڕێیان ناتە ئەو لاوە نیە؟ بەڵێ بەڵێ. ڕاستە. ئەوە زۆر خەتایە. ئێستا شتێکی جوان بەرپا بووە لە ناو شارەکانی کوردستان. بەڵێ. بەخێوکردنی ئاژەڵ، توندوتیژی نەکرێت بەرامبەر بە پشیلە و سەگ. جاران وا نەبوو. جاران ئەو ئاژەڵانە کە ئێمەیان ئەبینی ڕایانەکرد. ئێستا یانە باوەشمانەوە، یانە لامانەوە. دیارە ئەو ڕێچکەی شکاندنەوە تەفاهومێک هەیە ئێستا لە بەینی مناڵی کورد و ئاژەڵدا بۆ ئەوەی کە مناڵ پارێزگاری لێ بکرێت. بەڵام ناتوانی بڵێی حاڵەتەکانی ئازاردانی مناڵیش لەلایەن ئاژەڵەکانەوە لە شوێنە دوورە دەستەکان بە تایبەتی ئێمە بەدەربینەوە یعنی خۆزگە ئەو کەسانی کە ئاژەڵ دۆستن یان ئەو کەسانی کە مناڵ دۆستن یان ژیان دۆستن با تۆزێ ئاگاشیان لەو مناڵانە بێ کە سەگی بەڕەڵا و سەگی شۆنا لابەلاکان پەرلەماریان هەیە ئەوە ببێتە پێشبڕکێیەک بۆ بی کە مناڵی کورد تەسقیف کرێت بۆ ڕۆژنامە خوێنەوە بۆ. یاریکردنێکی بە چێژ کە هەم بۆ سەقافەتی دواڕۆژی باشە، زۆر باشترە لەوەی کە مناڵ نەخەوێ و سەیری تابلێت و ئایپاد و ئەمانە بکا، کاتی خۆی بەفیڕۆ بات و هیچیش فێر نەبێت. بێگومان. مامۆستا تا چەند گرنگە ئەیبینین ڕۆژانە یان هەندێک جار لە شەوە کۆمەڵی پێشبڕکێ بۆ مناڵان ئەنجام دەدرێت لە مۆڵەکانە لە شوێنە گشتیەکاندا ئەگەر منداڵەکە بەشداریش نەکا بێ بیبینێ بینین ئێمە تا چەند گرنگە بۆ منداڵ ئەنی ئەم جۆرە پێشبڕکێیان؟ یەکەم جار منداڵ بەشداری نەکا کێشە نییە بەس چەند جارێک بیبینێت جوانە و بزانێت چ حەماسەتێک تووشی ئەو منداڵا بێ کە هەڵەپەڕێ و داپەڕێ ئەگەر دیارێکی بەسیتشی بۆ دەرچێ ئەو کاتە بیرێکی لێکاتەوە منداڵەکە خۆی بێ وی دایک و باوکی پێ بڵێ بڵێ هەی لەوە بۆ منیش بەشداری نەکەم خۆ ئەگەر شکستیشم هێنا خۆ دنیا ناڕوخێ با دوای ئەوە لە شۆنێکی تر دەرفەتێکی تر بێ بۆی پێشبڕکێکەی خۆم هەر دووبارە کەمەوە مناڵم بینیوە بڕوا بکە سەدجار لە پێشبڕکێکە شکستی هێناوە نەگریاوە و بەدەم پێکەنینەوە هەستاوەتەوە هەتا بردوێتیەوە. ئەو کاتە کە چەپڵەی بۆ لێدراوە ئینجا ئاوای کردووە بەرامبەر بە هاوڕێکانی بەرامبەر من زۆر پێشبڕکێی قوتابخانەکانم بینی هی ئەهلیەکان هی حکومیەکان زۆر لە 2006 ەوە خەریکی ئەوم پێشبڕکێی ڕاکێشانی بڵین پەت هەیە جەڕد حەبل هی مەلەوانی هی ئەسپ سواری یان بەڕاستی بۆتە مۆدێرن ئێستا شتێکی جوانە بەڵام بەوە لەوانەیە دەرفەتێکی کەم بێ بۆ هەندێک مناڵی کە ئەتوانین پێم بڵین مناڵی خوا پێداو کە فێری ئەسپ سواری بۆ مناڵی کورد زۆر بەباشی بەڵام ئەو دەرفەتە ئایا بۆ هەموو مناڵێک بۆ نە بۆیە با ئێمە تۆزێک موسسەیەک هەبێت سە بۆ نمونە موسسەی زەخم هەیە لێرە بۆ نمونە مناڵپارێزی کوردستان با بتوانێت ئەو فەرق و جیایە نەهێڵێت لە بینی مناڵی دەوڵەمەندی کورد و مناڵی هەژاری کورد با بتوانێت هیچ نەبێ ڕۆژێک لە ڕۆژان هەزار مناڵی ئەم شارە کە کەم دەرامەتن هەژارن با بتوانن ڕۆژێک لە ڕۆژان پێشبڕکێیەکی خۆش ببینن چێژی لێ وەرگرن ئەوەش مناڵ چاڵنجێکی جوانە. ئەوە تۆ ناڵێی مافی مناڵ کەواتە مافی مناڵ بۆ مناڵی هەژار و بۆ مناڵی دەوڵەمەندیشە نەک تەنها بۆ مناڵی دەوڵەمەند هەموو شتێکی بۆ فەراهەم کرابێت و لە هەموو بوارەکانە پلیکانەکانی بۆ دابین کرابێ بۆ مناڵی هەژاری شەک پلیکانە دابین نەکرابێ ئەو گوناح بۆیە پێم باشە من نازانم ئەگەر بیستبێتان یان ئێستا شتێک هەیە هەموو مناڵی سلێمانی خەریکی ئەوەیە هەموو مناڵی سلێمانی من سوپاسیان دەکەم من نا خزم و کەس و کاری کۆمپانیای تۆیۆتا نە هیچ کەسێ بەس دنیاە مناڵیان خەریک کردووە ئێستا کە لە ماڵەوەن مناڵەکان بایکۆتە دەوام نییە بەس پێشبڕکێکی خستۆتە بەردەم مناڵەکان بۆی کە وێنە بکێشن و تایبەت بێ بە ساری تۆیۆتا دنیایە مناڵم بینی وێنەی کێشاوە لە ماڵەوە خۆی خەریک کردووە بە ئەنوا ئەشکال داهێنان ئەو بەڕاستی شتێکی جوانە. ئەو شەریکەی ڕایگەیاندووە؟ بەڵێ بەڵێ ڕایگەیاند تەواو ئێستا هەرچی مناڵی سلێمانی هەیە خەریکی ئەوەیە پێم خۆشە وەڵاهی جایزەی یەکەمیشیان داناوە دووەمیان داناوە سێیەمیان داناوە بەڕاستی ئەمە کارێکی جوانە کە بۆ مناڵ بکرێ من نا خزم و کەسوکاری توێتام نایانناسم بەس بەخوا دەستخۆشیان دەکەم هەر کەسێک جەنابشتان ئەمڕۆ پێشبڕکێ بکەن بۆ چیرۆک و هۆنراوە و شعر بۆ مناڵان بێ لەناو ئەم ستۆدیۆ جوانەتان مناڵی کوردی جوانی سپۆرت بێ شعر بخێنێتەوە هۆنراوە بخێنێتەوە بە دەنگی زوڵاڵی پێشبرکێ بخێتە بینی ئەو مناڵانە وەڵی دەستخۆشی لێوەشەکەم یان پێشبرکێ بخرێتە نێوان مناڵانی کورد بۆ چیرۆکنووسی بۆ وێنە کێشان قەیچەکە بۆ ئەنوا ئەشکال بوار هەیە کە پێشبرکێ بخەیتە نێوان مناڵانەوە. کاتمان نەما بەم پرسیارە بکەم زەرورە بە کورتی یاریە هزریەکان بە پێی قۆناغەکان باشترین ئەو یاریانی کە جەنابت تەجربەت کردووە بۆ مناڵ ئەوانەی یاری هزرین کامانەن؟ دایک و باوک مناڵەکانی فێری ئەو یاریانە کە بیانباتە شوێنی تایبەت بۆی ئەم یاریانە فێر ببێ. وەڵاهی ئێستا حالیەن ئەوەی کە یانەی تایبەتی هەبێ بە مناڵ یان دایک و باوک خەریک بێت لەگەڵ هەمان ئەو یانانەی کە ئەو یاریە ئەکەن ساحەیەکی بەسیت بێ بۆ دوو گۆڵی لە هۆڵێکی داخراو یان تەنس یان ئێستا هەیە لە حالیان بەس ئاوەکەی گەرمە مەلەوانگە بۆ مناڵان بەس ئاوەکەی گەرمە بۆی جەستەی ئەمانە جەستەیی بوون بەڵێ مەبەستم هەمووی تێکەڵاو ئێستا یانەکان بەڵێ نەک تەنها هزری و جەستەی هەندێ یاریکردن هەیە کە جاران پێشبڕکێ بوو لە بەینی گەورەکان و مناڵەکان بەیەکەوە وایان کردە کۆڵان بەس ئێستا بەداخەوە بۆ تەیارەیەکی فولکلۆری نەماوە هەلوکێن بوو هەڵماتێن بوو یەعنی یاریەکی جوان بوو مشمشێن بوو بەداخەوە نەما یعنی لە پڕەکە نەما تاکو دوای ڕاپەڕینەکە بوو بەڵام نازانم بۆ مرۆڤی کورد ئێستا وای لێهاتووە کە لووت بەرزە بەرامبەر بە یارییەک کە لەمەو پێش باوک و باپیرانمان کردوویەتی زۆر بە خۆشحاڵی و بە شانازیەوە. زۆر سپاس دەکەین بەڕێز مامۆستا میران نەجات ڕێنمای کاری پەروەردەی یاخوا بەخێر بێت سپاس بۆ دەرفەتە. بەخێر بێت یاخوا. زۆر سپاس.